ئایا شەیاتین سوڵتانی هەیە جارێ بەسەر منە هەتا لێ بترسم؟ ئایا سوڵتانێکیان هەیە جنۆکە تاوەکو ئێمە موسڵمان لە ترس و لەرز و تۆقی نابین؟ ئەمەی کە عەرزتانەکەم لە خۆوە عەرزتان ناکەم، دوای مطالعەیەکی چەندین ساڵە وردبوونەوە لەم مەسئەلە و جێبەجێکردنی لەلایەن خۆمەوە گەیشتوومەتە ئەم قەناعەتەی کە هەموو ئەوانەی ئەو کارە ئەکەن هەموویان بوونەتە پیاوی جنۆکە و پیاوی شەیتان، ئاگایان لە دین و دینداری خۆیان نەماوە، خەڵەتانونی شەیتان. با بچینە خزمەت قورئان، هیچ کەلامێک نییە وەکو کەلامی رب العالمین، بزانین ئایا کێ دەسەڵاتی بەسەر کێیە هەیە، جنۆکە بەسەر ئینسانە یا ئینسان بەسەر جنۆکەیە؟ خوا جل جلاله لە قورئانە لە فەرمایشتێکا ڕوو ئەکاتە شەیطان ئەفەرمێ إن عبادي ليس لك عليهم سلطان وكفى بربك وكيلا. عەبدەکانی من بە هیچ شێوازێ تۆ سوڵتانە نییە بەسەریانە، دەسەڵاتە نییە بەسەریان. ئەوەی عەبدایەتی خواکە شەیطان بە هیچ شێوازێ دەسەڵاتی بەسەریان نابێت. لە ئاەتێکی ترا ئەفەرمێ إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. بەخوا ئەو کەسانەی ئیمانیان بەخوا هەیە، تەوەکل و پشت و پەنایان خوایە، بە هیچ شێوازێ شەیاطین سوڵتەیان نییە بەسەر ئەمانە و شەیاطین خۆیان لەمە ئەپارێزن. با لە کەلامی رب العالمین بگەڕێن، کەلامی شەیطان خۆی لە قورئانە شەیطان ئەڵێ واللهی من هیچ دەسەڵاتم نەبوو بەسەرتانە، خۆتان شوێنم کەوتن لە ڕۆژی قیامەتە. وقال الشیطان لما قضي الأمر، کاتێکەوە هەموو شتێک کۆتایی پێهات، شەیطان ڕوو ئەکاتە شوێنکەوتەکانی خۆی ئەڵێ إن الله وعدكم وعد الحق، خوا وعدی دانە، وعدەکەشی ڕاست بوو، ئاخیرەت هەیە، هەموو شتێک هەیە، ئەوە ئێستا تێکەوتین. ووعدتكم فأخلفتكم، منیش وعدم دانە وتم هیچ نییە، هەر ئەم دوو سێ ڕۆژی ژیان ئەمری و دنیا لە کۆڵە بیتەوە کە مردی کەس حساب بۆ ناکا، سەدان خەتەرێ وام هێنا بە دڵتا و قەناعەتێ کرد و لە دین واز هێنا، من خلافی وعدی خۆم جوڵامەوە. لەگەڵ ئەمەشا ئەڵێ وما كان لي عليكم من سلطان، بەخوا هیچ دەسەڵاتم نییە بەسەرتانە، هیچ دەسەڵاتم نەبوو بەسەرتانە لە ڕۆژی قیامەتە. ئەڵێ بەس یەک شت هەبوو، إلا أني دعوتكم فاستجبتم لي فلا تلوموني ولوموا أنفسكم. هەر ئەوەنەوە بانگم کردن وتم وەرن بەرەو خراپەکاری، خۆتان ڕاتان کرد هاتن، خۆتان پەلامارتان داهاتن، لۆمەی من مەکەن، لۆمەی خۆتان کەن. زۆر کات ئینسان گوناهێک ئەڵێ وەڵا بە دەستی خۆم نییە، فشەیطان لە قیامەتا پێت ئەڵێ فلا تلوموني ولوموا أنفسكم. ئەی بە دەستی کێیە؟ بە کەسێک ئەڵێ کاکە واز لە جگەرەکەت بێنە، ئەڵێ خوا بە دەست خۆم نییە. ئەی کەس بە زۆر ئاگری لێداوە بیخاتە ناو دەمتەوە ئاگری لێ بدە؟ خۆت بە دەستی خۆت کردوتە. ئەڵێ واز لە نێرگەلەکە بێنە، بە هەمان وەڵا بە دەستی خۆم نییە. واز لە مۆبایلە خراپەکەت بێنە، سایتی خراپ مەکەرەوە. گەنجی موسڵمان ئەڵێ وەڵا لە توانا و دەسەڵاتی خۆمان نییە. ئەی بە زۆر کێ پێی کردووی؟ بەس ئەوەندەی شەیطان بانگی کردووی تۆ شوێنی کەوتووی. هیچ سوڵتانێکی شەیطان بەسەر ئینسانە نییە. بە دەقی ئەم ئایەتانەی کە لە خزمەتتانە خوێندمەوە. باشە شەیطان هیچ دەسەڵاتی نەبێ، خۆی ئەڵێ دەسەڵاتم نییە، خوا بۆ عەزەمەتە ئەڵێ دەسەڵاتم نییە، ئێمە ئیتر بۆ ئەبێ لە ئەجنە بترسین و لە جنۆکە بترسین، ژیانمان لێ تاڵ بێ، پێمان وابێ ئیتر تەواو جنۆکە سەیتەرەی کردووە بەسەر هەموو شتێکی ئێمەیە.